هايتكس 2022 گەورەترین پێشانگای تەکنەلۆژی لەسەر ئاسی عێراق بۆ ساڵی سێهەم لە هەولێری پایتەخت بە هەماهەنگی حکومەتی هەرێمی کوردستان دەکرێتەوە. زیاتر لە 200 کۆمپانیای ناوخۆیی و نێودەوڵەتی بەشداری تێدا دەکەن. ئەگەر دەتەوێت کۆمپانیەکەت یا براندەکەت زیاتر بناسرێت، پەلەپکە و شوێنێک تۆمار بکە و بەشدار بە لە هایتەکس. هایتەکسی ئەمساڵ جیاوازتر لە ساڵانی تر بە چەندین کۆنفرانس و پێشبڕکێ و ئیڤێنتی جۆراوجۆر بەڕێوە دەچێت. هایتەکس بە هاوبەشی دەستگای ڕوانگە لە ڕۆژی 27/6/2022 دەست پێدەکات و بۆ ماوەی 4 ڕۆژ بەردەوام دەبێت.